ئەوکاتەتان باش بینەرانی ئازیزی کوردستان 24 لە هەرکوێیەک هەن، سڵاوی خوای گەورەتان لێبێت. خۆشحاڵم لە ئەلقەیەکی نوێی بەرنامەی هاوڕێی تەمەن پێتان شاد بم. ئەمشەو کات دەوەستێ چونکە لەگەر کاتساز و کاتژمێر سازەکانین. حەزمان کرد ئیمشەو مێوانداری کۆمەڵێک لە لەوانەی لە کات ئیش دەکەن، لە کاتژمێری ساز دەکەن، ئەوانە میوانداریان بکەین تا لەگەڵیان گفتوگۆیەکی گەرم و لە کەشێکی جوان بسازێنین، باس لە مێژووی کاتژمێرسازی لە هەولێرێ بکەین. بەخێر بێن. خۆشی سوپاس دەکەم. کاک شێرزاد عەبدوڵڵا سەعاتچی. بەلێ. حاجی محەممەد مەلا ئەسعەد خەیلانی، کاک مۆفەق مەلا شەریف سەعاتچی. بەخێر بێن. کاک حاج شێرزاد دەینە کنەنگۆ باسی چی دەلێن لە نوکەوە، باسی بیدایەتی سەرەتای کاتژمێرسازی لە هەولێرە. طبعا یەک شتەیە من هەر حەز دەکەم باسی کەم، دەڵێن کاتی خۆی کە کاتژمێر زیاتر سینیەکان دروستیان کرد لە سەدەی چواردەم پەڕیەوە ئەوروپا، لە سەدەی حەفدەم زیاتر لە کلیسا و کاتدرائیەکان سەعاتی میکانیکی دانرا، بەڵام لە سەدەی هەژدەم زیاتر بۆ ئەکسسواراتێکی ژنانە و سەربازەکان لە کاتی جەنگ لە دەستیان دەکرد. بەڵام حادیسەک ڕوودەدا، فڕۆکەوانێک داوای لە برادەرە فڕەنسیەکەی دەکات کە کاتژمێرسازە کە کاتژمێرێکی لۆ دروستکات لە سەری لە ئاسمانێ لە ناو فڕۆکەی هەڵیگری، ئەو بە سەرەتای دروستبوونی ئەو کاتژمێرەیە کە ئەمە بەکاری دێنین. دێنەوە کنت و دێنەوە هەولێرێ، لە فڕەنسەی دێنەوە هەولێرێ. وەڵاهی خۆی سەعات وابزانم لە سویسرا دروست کرد یەکەم جار. بەلێ. سویسرا دروست باسی سەعاتی میکانیکی دەکەین. میکانی ئەخر میکانیکی یەکەم جار میکانیکی بوو، خۆ باتری نەبووە. ئەخر ئەو سەعاتەی ئەمە باسی دەکەین کاک حاجی شێرزاد، ئەو سەعاتەی بە بەندول ئیشی دەکرد، یعنی ئەوها وەختی نەبووە، دوو کاتی هەبووە جەرەسی لێدەدایەن، دوو کاتی هەبووە. خۆی جەزەری یەک لە زانایە کوردەکانە سەعاتی فیلی هەبووە، فیلی دروست کردووە. بینەوە سەر هەولێرێ. لە سویسرەوە دێینەوە هەولێر. بەلێ. وەڵا لە هەولێر سەعاتی چی مهنەکاندی زۆر لە مێژە هەیە لە هەولێر لە سەعاتی. یعنی بلێن سەرەتای ئەو سەدەی مەسەن سەدەی 20، سەدەی 20 بوو. بەخوای ئەمن بەخۆم بە جۆری عومری خۆم تەمەنی خۆم لە کەنجەوە کە بام دەست پێ کردەوە ئەو بەڕێزانە بابیان دەست پێ کردە لۆت باس دەکەم. ئەم بەخۆم تەمەنم 64 ساڵە، 63 ساڵە. تەمەن درێژ بی یاخوا. سپاس دەکەم. ئەو جارە ئەوەندە بەبیرم کە 10 ساڵان بوو، 8 ساڵان بوومە. لە هەولێرێ مەسەلەن مەجموعە سەعاتی زۆر زۆر باشە بوو لە هەولێرێ. مەسەلەن ئەگەر پێیان دەگوت سەعاتچی. سەعاتچی. سەعات فرۆش نەبوو، سەعاتچی بوو. بیدایەت هەموو سەعاتچی بوو. ئێستا. سەعاتچی عەفوەن ئەوی سازی دەکا، دروست چاکی دەکاتەوە، بەلێ. تەعمیری دەک، چاکی دەکاتەوە، بەلێ. ئەو جگەر لەکەن محافظەی دەست پێ بکەین، لەکەن محافظەی ڕا دەست پێ بکەین. سەعاتچیەکی بەڕێز هەبوو ناوی کاک ئیسماعیل بوو. ئەو کاک ئیسماعیلە دوو کوڕی هەبوو، وابزانم بوونە تەبیب دکتۆر. ئەو دوو کوڕە ئەو جە نازانم ماین لە ژیانیان نا. ئەو لەوێ ڕا دێ، ئەو جە دێ هێواش شوێش دێ بەسەر دەکەوی لای مەسەلەن دەڕۆی لۆ ناو بازاڕی دێ، لەوێ دەرێ مامۆستا مەلا مەحموود سەعاتچی هەبوو. مەلا مەحموود سەعاتچی هەبوو. دوای بەسەر دەکەیت دەڕۆیشتی لە دوای. یعنی عەفوەن ئەو باس ساڵی شێست دەکەین؟ لە شێستەکان ئەوی ئەمن بزانم، بەلێ. ئەو جە داهاتی دەچووی ئەوی ئەمن بزانم دەبسێ دەکەیت دەچێکن مەچکۆی، لە مەچکۆی سێ سەعات دوکانی سەعاتی هەبوو. مامۆستا حاجی ئەحمەد کەمال هەبوو، زیوەر هەبوو، مەلا سابیر بوو، وەستا سابیر هەبوو. ئەو جە دەپەڕیەوە لای ئەو لایە، لەو لایە مەلا عەزیز هەبوو، غەوسە هەبوو، غەوسە هەبوو. دەڕۆیشتەوە لۆ مەنتەقەی مەسەر مزگەفت شێخ مستەفای دەچوو، مامۆستا مەلا ئەسعەد خەیلانی هەبوو، بابی کاک محەمەدی. مامۆستا مەلا مەحموود ڕوانزی هەبوو. چونکە دوو مەلا مەحموود بوو، مەلا مەحموود عارەبیان پێی دەگوت دەکرد ئەوەی مەلا مەحموود ڕوانزیش هەبوو، کاک عەزیز لەچیش هەبوو، ئەویش خەڵکی مەنتەقەی سەرێ بوو. دوای دەهاتیەوە کن جێی ئەوەی تێک چووە، مامۆستا مەلا شەریف سەعاتی بابی ئەوانە، بابی ئەوانە پیاوەکی زۆر بوو، پێشەش کوڕی باشی هەیە، زۆربیشیان سەعاتی بوون. ئەنگۆش زۆربەتان سەعاتی دوای عەرەبەکانش لەبیر نەکەین. یعنی عەرەبەکان هەبووینە لە عەرەب هەبوو لەو لێرە. عەرەبەکان ئەوە هەبووە کاک سامی و سامی و کاک نەبیل کوری وەستا داوتی بوون ئەوانە. داود سەعاتی. داود سەعاتی. بەلێ داتی ئەولا دوو برا هەبوو سەباح و فەرهاد بوو. لێ کاک محەممەد داتیەوە لە وەستا مەعروف هەبوو. مەلایەکان مامۆستا یعنی ئێستا ئەو سەعاتیانە زۆربەی لە ئەترافی بازاری بوو. لە ناو بازاری بوو، زۆربەی لە مەنتەقەی لای مالی مامۆستا مەلا شەریف وان بوو. دوکانی کاک مۆفەق وان. ئەو لەم زیاتر معلومات ئێستا دێمەکەن کاک محەممەد. کاک محەممەد زۆربەی ناوەکانی مەلای گۆ. ملاحەزەم کرد زۆربەی. بابی منیش مەلا بوو، بابی من لە ئەجە لۆیە شەستەکان سوالم لە تۆ کرد. لە شەقڵاوەی سەعاتچی بوو. باشە لۆ مەلایەکان یعنی ئەو ئەو سەرە ئەوانە چ بوو؟ ئەو لە بابی من لە فەقیاتی دەخین بەلێ. بە خۆی زەکاوەشی زۆر بە قووەت بوو ڕاست دەستکاری سەعاتی کرد گۆتی یەکسەر دەستم بە سەعاتی ئەوانەی چاڵمانە هەیە. چاڵمە، بەلێ. ئا گۆتی ئەوانەم چا دەکردەوە زۆر زۆر خەڵکەشی ڕووی تێکردوە بەناوبانگ بوو لە شەقڵاوە ئەمە هەشتای هاتینە هەولێرێ. ئەو لە چێ فێر بوو؟ هەر خۆی خۆی ئەو هەر فێر بە خۆی کرد؟ فێر بوو. دەیگوت ئەم لە فەقیاتی هەر مەرەقم سەعات بوو خۆ سەعاتچیەکان بەشی زۆری مەلا شەریفیش ئەویش هەر لە دەیگوت دایگوت وەختی خۆی یعنی یعنی عەفوەن بەس مەقسەدم یعنی عیلاقەی بە وەختەکانی نوێژێ هەبوو یەن یەن مەسەن زیرەک بوونە ئەوانە لە فەقیاتی زۆر زیرەک بوو زۆر دەستکاری شتیان دەکرد بەس زیاتر بابم دەیگوت لە سەعاتی نەجاعەتم هینا گەنە عەزی لێ بوو دەستکاری تەلەڤزیۆنی بکا ڕادیۆنی بکا بەس لە سەعاتی نەجاعەتی دەخۆ چەند سەعاتی تێکدایە کە ئەرێ فێر وەڵا بوو. دەیگوت ئەجا خاستن برێن لە شەکراوەش ئیشی باش بوو. کۆمیدی زۆر دەهات دەیگوت زۆر جار دەبۆ مەشاکیل لەسەر بەس بابم زۆر بە تەحەمول بوو. جوانە. لە هەشتای ئەمن لە مەحەد ئیسلامی بووم بەجێم هێشت گوتی دەبێ ئیشی سەعاتی بکەی ئیدی ئەمنیش لەبەر دەستی فێر بووم لە ئۆتۆماتیشی سەش لە خوا بە زیادی حاجی دەمناسی لە کوارتز هەبوو هەولێرێ نەبوو بەناوبانگ بوو. کوارتز هەبوو کریستال هەبوو بەس زیاتر ئەمن بخۆم اختصاصی من ئۆتۆماتیکە. ئۆتۆماتیک. ئۆریانت، ئۆماک، سایکۆ. سایکۆ ئەوانە ئەو بابەتانە. تەواو کاک کاک مۆفەق ئێستا ئەوە تەواویان کرد کێ بوون ئەو چین و توێژانەی پێشترێ سەعاتیان دەکڕی یانی باسی ئەوەی دەکەین. بە زۆری ماڵی بەڕاستی ماڵی ئاغایەکان ئاغایەکان. ماڵی دزەییەکان بوون ماڵی بە زۆری دکتۆر عەبدڕەزاق دەباغ هەزار ڕەحمەتی لێ بی. یەعنی ئەوانی بلێن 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 ئەوانی خاوەن پارە بوون خاوەن سامان بەڵێ. بوون زیاتر و پلە و پایەیان هەبوو بەڵێ نیە؟ بەڵێ. گران بوو سەعاتەکان هەندێک؟ کەم کەس ئەمن بە خۆم یەک بە خۆم سەعاتم فرۆشتیە بە سێ دینار سێ دینار. سەعاتی بێ مانگژمێر بە مانگژمێرم فرۆشتیە بە چار دینار. چار دینار یانی ئەو کاتی. ئەوجا هەنجی مەسەلەن بە چار دیناری معاش چەند بووە مەسەلەن کەسان؟ لە بیرمە عەمەلە ئیشی دەکرد بەڕاستی بە پارەکی زۆر زۆر کەم یانی جاری وا هەبووە بە حەفت دینار. یانی ئێستا بزانین ئەو ئەو ئەوەی ئەتوو ئیستا لە یادتە ساڵی چەند بوو تەقریبەن مەسەلەن؟ ئەمن شێستەکان لە بیرم بەخۆم موالید 61م. بەلێ. 61م بەڵام ئەمن شتی منداڵیم زۆر زۆر لە بیرە. وەڵی ماشەڵا پێتەوە دیار نیە خوا عومرت درێژ کا. باشە یعنی ئەوانە عەفوم کە بە زەروریەت بوو یان بە شیاکەت بوو یان بە چ بوو ئەو نا ئەو کاتی بابی مۆسەر مامۆستایەکان کە هەیان بووە مەلایەکانی کە لە دوو گوند سێ گوند لەوانەیە بە دوو گوند سێ گوند یەک مەلا هەبووە سەعاتی چێ بووە لە بۆ زانینی وەقتی بانگدان و ئەو شتانە لە بۆ ئەوەش بەڕاستی ئەو سەعاتی گەورەکان بوو ئەوەل جاری کە دەهات پاشان سەعاتەکانی دیکە دەهات ئەو ولسن و سوور و. باشە مەلایەکان زۆربەی ئەوی جیفانیان بەکار دەنێ ئی دەست وەنیە؟ زیاتر ئی جیفان ئی جیفان بوو بەخۆی ئێستا گەر ملاحەزە بکەن جیفانەکەی لە کابۆی گچکەیە ئەلێرە دەزان وەختی خۆی ئەوە سەعات لە ئەمریکای عەمەلەکان کە لەوێ دەبوو لە دەستیان دەشا مەجبوور دەبوون لێریان دەنا ئێستا سەعاتەکە نەما جیفانەکە مایە. ڕاستە. بەڕاستی بە نسبەت ئەو جەنابت باس دەکەی ئەو جیرفانەی لە بۆ سێنتەکانە سێنت. بەڵێ سێنت. وی جیرفانی جایە ئەوە دائیمەن جەنتڵەکان کە دایان دەنا ڤێریان بۆ دەکرد. ئەمن ئەوە باسی ئەوەی دەکەم ئەمن کە باسی ئەوەی دەکەم بەدلەکانی عەمەلان هەبوو کاوبۆیەکان جینزە شینەکانیان لەبەر دەکرد ئەو گەورە یانی عەمەلەکانی کان کانەکان یانی لە بن عاردی شتیان دەردەهینا لە بۆ زانینی وەقت ها دەچوونە خوارێ لە بۆ ئەوەی ئەوجا تو بە سێنتت سات دەکردەوە سەعاتی مانەوات یەنە. ئەم بەخۆم سەعاتم چاک کردی بە درهەمەک. بە درهەمەک. بە یەک درهەم خۆ کە دینار دەکاتە 20 درهەم. ئەم سەعاتم چاک کردیە شوشتنی سەعات بوو بە درهەمەک. کاک مۆفەق شتە چیە بوو لە چاویان دەکرد وەنیە ملاحەزەم دەکرد. ئێستاش ئەمیش هەیتم. ئەمن هەی هەم بوو بەڕاستی بەکارم هینایە و لە جاهلیش بەکارم هینایە ئیستا بەڕاستی زۆر هەندە تاقەتم نەمایە بەڵام لەگەڵ ئەوەش هەندێک سەعاتی گەورە هەیە بەردەوام ئیشی لێ دەکەم لە منداریەوە وەبزانم ئەگەر پێت نیشان دەم ڕەسمت شم هینایە. بەڵێ ڕسممان هەیە. بەڵێ. ئەوە ڕەسمی ئەوە ڕسمی ئەو ڕسمە سالی چەندە کاک مۆ؟ ئەوە سالی 69 یە بەخۆم لەگەڵ بابم لەگەڵ ئیشم ڕەحمەتی دەکرد. خوا عەفوی کا. ئەوە ئەو دوکانە چێن دەرا کاک ئەو مۆ؟ دوکانەیە ئێستا ئەو ئەو جێگایە کە نافورەی بازاری نیشتیمانی لێیە لە ڕوکنەکەی لە لای شێخەڵایەوە کە بێیە ناو بازاری ڕوکنەکە. ئەوجا کە تو بەڕاستی چات دەکردەوە یان خۆت مەشغوڵ کردە لە بۆ نا کامێرەکە؟ نا وەڵا هەتاوەکو حەدێکی زۆر چام دەکردەوە یانی بابم دەدایە دەیدا دەستم کە چای دەکردم ئەگەر غەڵەتێکم کردایە لێی چا دەکردمەوە. توڕە نەدەبوو؟ نا نا حەتمەن یانی. چونکە سەعات بڕەک سەلیقەی دەوێ. بەلێ. وەنیە کاک کاک شێرزاد بینەوەکم بەڕێزت ئەوانی باسیانت کرد ئەوانە سەعات ساز بووینە. سەعات چی بوو لە سەعات یعنی ساز یعنی سەعات چی بوو مەسەلەن بەلێ بەڵام ئەوی ئێستا زۆربەی سەعات فرۆش سەعات فرۆشن بەلێ وەنیە فەرقەکەی بەلێ ئاخر زانی چیە کاک کامەران زۆربەی ئەو سەعاتیانە بوونە سەعات فرۆش ئێستا بەلێ ئێستا مەسەلەن برایەکانم زۆربەی دوکانی سەعاتیان هەیە ئێستا بەخۆم بۆ شارەزای دەزانم برا نەوەکانیشمان ئێستا کوڕی من دوکانی سەعاتی هەیە کوڕی حاجی دیسی برام ماشاءاللە لە بەختیاری دوکانێکی هەیە کاک مستەفا ئیشی قورس قورس دەکا سەعاتی هەیە کوڕی فەرهادی برام ئەویش سەعاتی دەک ئیسلی دەکا. ئەمە هەموو دەتان ناسین ئەو ڕیکلامەی ناوێ هەموو دەتان ناسین هەولێر هەموو دەتان ناسین. زیرەکی برام واتەی ماشاءاللە. زیرەکی برام ماشاءاللە ئەویش هەموو کاک فەرهادە و کاک نەوزادە و بەلێ بەلێ. بەلێ ئەگەر بێ باتی یەک دوو دوکانەی زۆر بەری خۆمانە. ئەکید ئەکید. بەس پێم بلێ ئەدی ئەو ڕوحەتەی جاران مایە بەینی ئەو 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 ئەوم پێ بلێ ئەو ڕوحیەتە مایە بەینی بە قورعان کاک کامەران کو زۆر شت گۆڕا. ئەویش ئەوهایە ئەسە مەسەن بابم بە ڕەحمەت بی کە دەچوە کن مامۆستا مەلا شەریفی مامۆستا مەلا شەریف لە بام گەورەتر بوو بەس بە بیرم دێ یعنی وەک ئەو دەگێڕمەوە هەر دەستاوە لەبەری کاک عەبدوڵڵا کاک عەبدوڵڵا کەو داتەکەم بام باشیان لێک دەنا مامۆستا مەلا ئەسعەد بەخۆی مایە لەسەر ژیان مایە تەمەنی درێژ بی تەقریبا تەمەنی لۆ 100 ساڵی ئێستا پیاوەکی زۆر زۆر خۆشەویست بوو لەکە بام مامۆستا مەلا مەحموود ئەوانە هەموویان لەگەر یەک زۆر زۆر بینیان خۆش بوو. ئێستا کوا؟ بەل ئێستاش خەر نەمان ئەوان ئەمەش لە بەخوای ئەمە لە کاک ئەوەی ئەوانە خەبیری منن ئەوانە بەخوای ئەمە شتێکی ئێستا زۆر کەس بەم دەرێ ئێستا وەزە ئەمە چا ناکەینەوە بەڕاستی. ئێستا چاکردنەوە هەیە؟ ئێستا عیلاقاتی من و کاک شێرزادی بەقوەتە. لەگە ئەم لە کاک مۆفەقیش وامە چۆ کاک مۆفەق بەڕاستی خەبیرە ها خەبیری زۆر عەنتیکەی ئەوە لە ڕسمەکەی دیارە ئەوە ڕسمەکەی خەبیر نا چونکە ئەمە وازمان لێ هینا ئەم بەخۆم بەس ئەو دە وازیان لێ نەهینایە. ئەم لاش تاکە واز ئەوانە وەستا سەعاتینە بەس ئەم ئێستا بووین بە سەعات فرۆش بەڕاستی چونکە منەکەی ناکەی بەس ئێستا ئەوجا تۆ سەعاتی خۆت خراپی دەی بێ کن کاک بەخوای دەی بمەکەی ئێستا کاکە بەڕێز چوشی جەناب دێتە کرم دەێت ئەو سەعاتەم لەزاکە برێم چا ناکەم نازانم پێ بڕۆ ناکەم بەخوای دەدەمەوەی لە بەغدایە بوو دەنێرمە کنی بەخوای ئەوجا حاجی محەممەد مادام وەی لێهات ئەوە چ بوو دەیانگۆ سەعاتی دۆڵاب ئەو ناوە لە چ بەردی نەبوو مامۆستا. یەعنی ناوەکەی لە چ هات بوو کاک؟ دۆڵاب بەردی نەبوو بێ بەرد بوو. بێ بەرد بوو. ئەوی دیکە ئەوانەی سوور و مە کاک مۆفەقیش جەنابی ئەزانێ ئەوانەی قەدیم بەردی هەبوو بەردەکەشی یاقوت بوو سەد ساڵیشی کردبا نەدەخورا. ئەها. سوور بوو بەردەکە. ئەدی ئەوانی کە دۆڵاب بەردی نییە بێ بەردە. ڕاستە. یەعنی ناوەکەی لەوەی هات بوو؟ بەرێ یان لەبەر زوو ئەوە. ڕادەوەستا وەکی دۆڵابی ئا هەموو دەم زووش دەکراوە ڕادەوەستا ئەجا دەرکەی دۆڵابی کە هەموو زوو دەم ڕادەوەستا دیعایەک هەبوو شتی وا هەنەبوو بەس دیعایەک هەبوو هەبوو جەناب باش دەدان گوت ئەسپیان لە ناو دانا شتی وا نەبوو یانی ئەسپیان لە ناو سەعاتی دانا هیچ ئەسپێش نەبوو. نە خۆی ئەو سەعاتەیە بەخۆی کەمەک مەکینەکەی ئەستوور بوو کە مەکینەی ئەستوور بێ ئەو ڕەقاسەی کە لە ناوی هەیە دەسوڕێ دەسوڕێ زەمبەرەکە درێژە شەفتەکەی درێژە کە شەفتی درێژ بی لەگەڵ بەربوونەوەکی بەسیت یان دەست بە شتێک ئەو دەرزی سەری خوارێ دەشکا ئەوجە دەیانگوت ئەوە دۆڵابە دۆڵاب لەوەی هاتەوە کەوا ئەوە کەڵکی ئەوەیە هەر لەناو دۆلابی دانێی. دەناو دۆرابی جوانە. لەو قسەیە لەوە هاتیە لەبەر هەندێ دائیمەن سەعاتی دۆلاب وەکو جەنابت گۆتت بەردی تێدا نەبوو دەرزیەکانیشی درێژ بوو کە بە شتێکی دەکەت بە قورسایی ڕقاسەکەی دەشکا سەر و خوارەکەی دەشکا بە کەڵکی نەبوو. باشە کاک مۆفەق هیچ سەعاتەک هاتە کنت کە سەرنجی ڕاکێشابی مەسەن نەوعەک شتەک؟ بەڵێ. ئەوم لۆ بگێڕەوە. سەعاتێک هەیە ناوی لۆنگ لایڤە ئەویش لۆنگ لایڤەکە نە بە قورمیشە نە ئۆتۆماتیکە نە نە بە چی ئیش دەکا؟ حەرەکەی فیزیاییە. هەر حەرەکەی فیزیایی. حەرەکەی فیزیایی ئەوە چێندەری ئەو یانی هەموو سویسریە. سویسریە. بەڵێ ئەوە سویسری. ئێستاش وابزانم سەعاتەکانی سویسری ئێستاش لە هەموویان لە پێشترن. بەڵێ ئەو بەس سەعاتیشی واشێ بەڕاستی سەعاتی ئەوەی کە سەرنجی ڕاکێشابم ئەویش حەدەکی زۆر فیزیاییە ئەڵمانییە کە بەڕاستی چام کردبی ئەمن چونکە ماوەکی زۆر لە بەغدایە بووم لە ساڵی ئەوەی کە سەرنجی ڕاکێشام بچمە بەغدایە کە هانی دام بچمە بەغدایە دکتۆر عەبدولرەزاق دەباغ هەزار ڕەحمەتی لێ بی دەهاتە لای بابم سەعاتێکی هەبوو سەعاتێکی گەورەی گیرفانی بە هەدیە دابیانێ لە لەندەن سەعاتکە ئۆمیگا بوو و زێڕ بوو تێک چوو بوو ئەوجا من هینام لۆم چاک کردەوە بابم گۆتی گۆتی بدە مۆفەق چارەکەتەوە ئەو باوەڕی بە من نەدەکرد بەڕاستی. ئا گەنج بووی؟ من نا مندال بووم نە گەنج بووم مندال بووم. چام کردەوە لە دوایە سەبر سەبر هەتا بدایەتی هەشتایەکان چوومە بەغدا لە بەغدایە بە حوکمی ئەوەی کە مەسەلەن کابرایەک وەک جەنابت ئەتوو بڵێین پول داری سەعاتت زێرە ئەڵماسە سقەت بەوە نییە لە هەولێرێ چاکەیەوە هەر دەیانگوت دەچمە بەغدا بەغدایە چا دەکەم یان لە ئوستەمبول چا دەکەم یان لە تاران چا دەکەم چوومە ئەوێندەرێ توانیم ئەو نەفەر هەبوو یانی سەعاتی لێ چا نەدەکرد لە دوکانی مە هە بەخۆم لێندرە بووم. دەچوو لە بەغدایە چای دەکرد. میسالێکی گسکە حەزم لەو میسال و بەسەرهاتانە. لە دوکانی برایەکەم دانیشتووم بە سەردان هاتمەوە هەولێر. برایەکەم کاک کازم دوکانی بەرامبەر محافەزەی بوو. کابرایەک هات گوتی کاکە ئەو سەعاتەیە لەوەم چاکەوە. ئەویش گوتی کاکە دەکاتە ئەن لە فکرە نەمایە وەڵی بەڕاستی بە دینار بوو گوتی 50 دینار. گوتی 50 دینار. گوتی وەڵا کاکە چاناکەمەوە وەڵا دەچم لە بەغدایە چارەکەم. ئەم دانیشتبووم بەس ئاگای لە من نەبوو. پاشان ڕۆیشتەوە پێم گوتم کاکە وەڵای ئەوە دێتەوە لای من. چوومە بەغدایە کە چوومەوە بەغدایە دوو ڕۆژ پێچوو کابرا هات لەوێ دەرێ. نەتی ناسی. نەمی ناسی بە عەرەبی قسەی کردم گوتی کاکە ئەو سەعاتەی من چەکە بە عەرەبی جوابم داوە تیاری گوتم کاکە ئەوە دەکاتە 150. گوتی زۆر نییە؟ گوتم دامەوە دەستی بە بێ منەتی. گوتی نا نا چاکە قەی ناکا. وەڵا کە وەرم گرت و وەسلەکەم لۆ کرد و پاشان کە هاتەوە دامەوە گوتم ئەرێ کاکە لۆ لەبەر ئەتوو بە 50 چا نەکردەوە لە هەولێرێ لە لە بەغدایە پێم گوت لە هەولێری بە 50 چا نەکردەوە لێرە بە 150 چات کردەوە. گوتی ئۆ ئەتوو هەولێری ئەتوو ئەتوو کوردی خەڵکی هەولێری؟ گوتم بەڵێ. گوتم گوتی تو لە چێ بووی کوو زانیت ئەوەی؟ گوتم کاکە من دانیشتبووم بەس قەناعەتت بەوەی نەهات ئیلا بێی لە بەغدایە چاکەوێ بە ئیعتیبار بەغدا عاسیمەیە و ئەجە ئەو شتەیە وای لێ کردم بەڕاستیش کە بچمە بەغدایە لە بەغدایە مامەوە نزیکەی 25 ساڵ بەو مەسەلەی تائیفی و مائیفی بەڕاستی تهدید کرام و هاتمەوە هەولێرێ و تەواو بەخێر بێیەوە. کاک شێرزاد ئەو سەعاتە کۆنانەم لۆ باس بکە ئەو ئەو دووسە یادگاریت لەگەڵیان هەیە مارکەیە چی ئەوانم پێ بەخوای ئەو سەعاتانە مارکەنە یەکیان سەمیر ئەمیسە سەمیر ئەمیس سەمیر ئەمیس چێندەری ئەوە سویسریە هەر ناوی سەمیر ئەمیس ناوی سەمیر ئەمیسەوە ئەوی دیش نیڤەیە شتێکی وایە ئەوی دیش ساعتە سەرمێزە ئەوجە لەگەر کاک موفق و لە کاک محەممەدیش مناقەشە با کرد ئەو سەرمێزەکە ئەوە لەوانەیە ئەمن دەرێم ئەڵمانیا 100 ساڵ 90 ساڵ ئەوانش ڕەیان وایە ئەوە دەبی ئەوە ئەوەی تر ئەوی تەماتیکەکەش سەمیر ئەمیسەکەش هەر لەوانەیە کاک مۆفەقیش ئەو لە من باشتر. بەڵێ ئەوانە هەمووی سەعاتی قەدیمن تێیاندا هەیە 90 ساڵە 80 ساڵە دە ساڵە 100 ساڵە عەفوو بەڵام ئەو سەعاتانە کە ناوی سەمیرە میسە و هەیە بە ناوی عەرەبی پاشایەکی شاژنێکی پاشایەکی ئەعتیمادی ئەعتیمادی کوردی لەسەر ئەوەیە کەەوە ئەو وەکیلەی کە لە بەغدایە ناردیتی بە ناوی خۆی ئێستا لە بەغدایە فەخری جواد هەبوو ناجی جواد هەبوو عەبدولڕەزاق عوێنات هەبوو، جۆزێف هەبوو، وەدیع هەبوو، ئەبو نەبیل هەبوو، ئەوانە ئەوانەی کەوا بڵێن وەکوو قیممەی گەورەکان، قەدیمەکان، وەکیل بوون، بە خۆیان داوایان دەکرد دەیانگوت مەسەلەن ئەو بەو مارکەی بەو براندەی بەو ناوەیە. تەواو. ئەوە کاتی خۆی جەنتایەکیان هەبوو، ئەمن لە بیرمە ئەو فەخری جواد ناجی جواد جەنتایەکیش هەبوو خانە خانە بوو سەعاتەکانی تێ دەکرد دەیفرۆشتە وەزارەت دیفاع. لە بۆ گرانی و جوانی و. نا هەرزان بوو هەرزان بوو خاستەن لە بۆ وەزارەت دیفاع لە بۆ جوندیەکان لە بۆ زافتەکان سەعات بە سێ دینار چار دینار پێنج دینار شەش دینار. کاک موافق دوو فەرعیان فەرعێکیان لە لە سەعدوین بوو فەرعەکیان لە ئەوەی فەخری جوادوان لە لە ڕەشید بوو. فەخری جواد نا ئەوەی ڕەشید عەبدولڕەزاق عەوێنات بوو بە زۆری ئەوەی لە سەعدون فەخری جواد و ناجی جواد دوو برا بوون. برا بوون ئەوانە. برا بوون بەڵێ. ئێستا یەکێکیان وەبزانم سیاسەتمەندارە کوڕی ناجی جواد سیاسەتمەندارە کوڕی فەخری جواد ناوی حەسەن ئێستا لە سویدە لە سوید خۆم چووم لەوێ دیتم لەوێش دانیشتین خەریک بوو شەریکە گدانین لەوێن دەرێ. هەر نەفسی بەو مارکانە ئەوجا کاک شێرزاد حاجی ئێستاش ئەتوو بچی هەدیەکی لۆ چیە کەچ بەی سەعاتەکی دەبەی یعنی سوال. بەلێ یعنی ئەخر ئەو نوع سەعاتانە نیە سەعاتی ئێستای دەبی لۆ بۆم. ئێستا چیە کا پێم لێ لە سەعاتی ئێستا وا لە زۆربەی کۆپیە بەڕاستی. کۆپیە. ئیدی کۆپی هەمووی کۆپیە. ڕۆلێکسە، ئۆمێگەیە، لۆنجینە، ئەو ئەسلەکانیان ئەسلەکانیان زۆر زۆر گرانە. هەموو لە 6000 5000 دلاریە. ڕۆلێکس لە دەفتەرێکی کەمتر نییە ئەگەر. نا نا من زانیتم سەعات بە ملیۆنە. سەعاتێ لە دەستی ئەو ڕۆلێکس هەتا چار دەفتەر ڕۆیشت. ئێستا بە ملیۆنە. من جارێک کابرایەک لە لەنگەی گۆتی سەعاتەکم کڕی بە 4000ی هەر لێرە بەو ئاخیر پار بوو. یەک دەفتەریان دایتێ نادا. ڕۆلێکسە. ئیشیش دەکا؟ هیچ عەیبی نیە بەس هەندێک زنجیری کچکە بۆ ئەم پارچەکم لۆ دانا جامی بە ئەوەمان یانی ئەو لەگە وەجەو کرد 4500 بە خۆی کابرا گوتی داوای 5000 کرد گوتی 4000 دەبی گوتی ببە گوتی نەیزانی. نەیزانی. ئا گوتی دوای دەفتەرەکیان دامی ئێستاش کابرا مایتی بەس وابزانم سەفەری کرد. ئێستا ملاحەزەی شتێکیشم کرد ئەنگۆ زۆر احترامی وەختیش دەگرن لە پێش وەختی خۆشتان هاتوون. طبعا بەڕاستی. خۆی دەرێ مامۆستا دەرێ بە عەرەبی دەرێ الساعاتی رجل یضیع وقته لضبط اوقات الناس. زۆر جوانە. یانی بە کوردیەکەی دەڵێ سەعاتی ئەو کەسەیە کەوا کاتی خۆی بەسەر دەچوێنی بۆ ئەوەی کاتی خەڵک ڕاست بکات. ڕاست بکات بەڵێ. هەموومان کوڕە مەلاینا دەبی تەنزیماتمان تەواو بێ. تۆ ئێستا ئێستا کاک محەممەد ئیشی سەعات دەکەن کاک ئەم بەردەوام بەرێ. دەکەن وەنیە؟ بەرێ ئەم تەسلیعاتی ئەکەم بەرێ. چونکە چونکە یعنی تعاملشتان لەگەڵ خەڵک خۆشە بە مەسەن ئەوە من خەڵکم دەناسی و زەم حاجیوان کاک مەخۆش شارەزانی ئەوە لە ستۆدیۆی دەلێن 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 مخریزی بەرنامە دەلێ پیاوەکی زۆر تەبیعەت و سەرخۆشە و ئیشیشی باشە و هەرزان زانی بالفعل وایە بەخوا ماتی خۆم ناکەم بەس کاک کامەران ئەگە ئەمن خۆ من من لۆ من چاپکە گران لە من وەردەگری قیمەتی سەعاتەکان دەزان نەگۆ کاک خاترم ناگریتن زیاترم لێ دەستێنی. شتەکی دیە زۆر ئیزعاج کردی لەو ئیشەی کابرا دێتن سەعاتێکی ئۆتۆماتیک دەینی دەرێتە من کاکە بەخینیش دەکات دەرێم برای بەڕێز ئەم وەستامە تو وەستانی بەخینێ نا وەستا بمدەوە تو وەستانی زۆر جار بە ناو دەستم دەیتە دەرێک بابە بەخین نییە نا ئەمش هەر تەحەمولی لەگەرە دەرێم دەتم یەک سەبرەکەم بگرە دەیکەمەوە ئەو دەیسوڕێن بۆربەرینەکان نییە پیشانی دەدەرێم کاکە بەو بۆربەرینە دەرێ لا کاکە بەخینیش دەکا. ڕاست ئیستا قەناعەتی ئینسان زۆر کەسی. دیارە خینی زۆرە کابرا لێی گەڕێ. جارێک بە یەکم گوت گوتم کاکە دەبی خینی خۆت بە کاملی بگۆڕی ڕەنگی زەرد بی زائید بوو چ بخینە کاک مۆفەق عەفوەن. بەڵێ قەناعەتی ئێستا زۆر کەسی ئەوەیە چەندی ئەگەر زیاد پێی برێی پێی وازانی باشتر چاکیە. باشترە فعلا ئەو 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 قەناعەتە خراپە. ئەرێ وەڵا ئێستا ئەوە لە بەغدایە ئەو شتەیە وابوو بابم لەوێ بوو سەعاتەکە حەقی چاککردنەوەکەی ڕوبعە دینارەک بوو. بەلێ. برای گەورەکەم کاک قاسم پێی گوت گوتی بابە ئەتوو دێرە گەر زیاد نەرێی پێت گوتی بە چەند برێم ئەخە کو دەبی گوتی وەڵا زیاد برێ گوتی 12 درهەم کە دەکاتە بە قەدەری دووبارە دوو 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 بەرابەر گوتی 12 درهەم گوتی بدەم بدەم کاکە ئەوێ گوتی ناو ڕوبعە کچام نەکردەوە. گوتی ئەوێ گوتی دینار و ڕوبعە کە چاکم نەکردەوە یانی وای وا دەزانی ئەرەسە چەند زیاد بڵێی ئەوەندە باشترە. ئەوەندە باشترە کاک حاجی گیان. ئەوە بەرنامەکەمان بەرەو کۆتایی دەچی کاتەکە دەڕوا چ بکەین بەدەست تەمەنیە بەخۆی بە حاجی محەمەدی سانابتەوە ئا، بەس ئەوەندەیە مەسەلەن لە کۆتایی چت هەیە لۆ ئەوانی ئێستا لە سەعات فرۆشتن و لە سەعات سازی چت هەیە لۆیان؟ وەڵاهی چمان هەیە لۆ ئینسان دەبی لەگە مهنەکەی خۆی پاک بیتن ئەمین بیتن دروست بی دروست بیتن بەڕاستی ئێستا زۆربەی شتەکان ئێستا هەمووی کۆپیەیە یعنی کۆپیەکەی بە کۆپی فرۆشی ئەوها باشترە وەنیە ڕاستگۆ بیت ئینسان لەگە ئەوەی خۆی و ئەوە هەیە جاران ئێستا مە هەمومان لە سەعاتەکان گا ببنی بزانی بوون هەمویان تەبعەتێکی زۆر نەرمیان هەبوو چونکە سەعات زۆر دەقیق بوو بەلێ وردە وردە ئەو جلەبەی زۆر بە سەبر و تەعمل بوو ئێستا زۆربەی سەعاتیەکان هەمووی لە هەولێرێ نەرم بوو. ئەخ سەعاتەکانیش تێک چوە نەرم بووە سەعاتەکان ئەتوو سەرێ حاج محەمەد. بەرێ ئەمن جار وەبوە جەناب هەموو زانە چار جار پێنج جار سەعاتم کردەوە هەتا عەیبەکەم دیتەوە دەبی مۆک لە ناوی بوە دەبی زۆر لەگەری بە تەحەمول بی. بە ئەوە بی کاک مەفەق ئەتوو چت هەیە لۆ ئەو ئەوەی ئەو. بەسەرهاتێکی گسکەی سەریع دەگێڕمەوە بلێ بلێ کاک. بابم هەزار ڕەحمەتی لێ بی کابرایەک هاتە لای گۆتی دایکم سەیدە زۆر سەلامی لێ دەکا گۆتی وەڵاهی سەعاتەکەم تێک چووە قل وەڵا و فاتحەت شمخین سەعاتەکەم چانە بۆوە بیبەمە لای مامۆستا مەلا شەریف بزانە چیتی بابیشم کردیەوە خاوێنی کردەوە و دوسێ بە پەمپەکەی دوسێ پەمپی لێ دا و خاوێنی کرد و دایە دەستی گۆتی مامۆستا چەندە گۆتی هیچم ناوێ بەس بەداکت برێ برێ ئەوە قل وەڵا و فاتحەکەی خین بەڵام فوەکەی لەبیر کردبوو. کاکە دەستان خۆش بی ئەمن زۆر زۆر سپاستان دەکەم بەڕاستی شەوەکی خۆش بوو یادەوەریەکان زۆر زۆر خۆش بوو خوا ئێوە بهێڵی و هەر تەندروستان بکە ئینشاءاللە بینەرانی ئازیز لێرە ڕادەینە کۆتایی ئەم ئەڵقە لە بەرنامەی هاوڕێی تەمەن ئێوە شاد و وڵات ئاوادان.